چوار سال بسر دەستپێکی کابینەی نوێی حکومەتی هەرێمی کوردستان داتێ دەپەڕێت ئەو کابینەی کە زۆرترین کار و ئەرک و چالاکیەکانی و ماندووبوونەکانی بۆ پاراستنی سەلامەتی و تەندروستی هاوڵاتیانی هەرێمی کوردستان و دەستەبەرکردنی کەشێکی فەراهەم بۆ ژیان و بنیاددانی کوردستانێکی بەهێزتر بووە دوور لە هەر جۆرە کێشەیەک کە ڕووبەڕووی هاوڵاتیان ببێتەوە بۆ خزمەتگوزاری زیاتر هەوڵێکی زۆری لە ماوە داخستۆتە گەڕ یەکێک لەو بابەتانە کە لە ماوەی چەند ساڵی ڕابردوودا بە تایبەتی لە نێو هەرێمی کوردستان زۆر بڵاو بۆتەوە بۆتە دیاردە بەکارهێنانی مادەی هۆشبەر و بازرگانیکردن بە مادەی هۆشبەر بووە بەڕێبەرایەتی نەهێشتن و ڕووبەڕووبوونەوەی بەکارهێنانی مادە هۆشبەرەکان لە هەرێمی کوردستان توانیویەتی لە ماوەی چوار ساڵی کابینەکەدا کۆمەڵێک کاری گرنگ و ئەرکی گرنگ بەڕێوە بات من زیاتر قسە دەکەم سەبارەت بم کارەکانیان لە ماوەی چوار ساڵدا بە تایبەتی بۆ ڕووبەڕووبوونەوەی مادەی هۆشبەر بەڕێز ئەرکان بیبانی ئەفسەر لە بەڕێبەرایەتی نەهێشتنی مادەی هۆشبەر لە ستۆدیۆ لەگەڵمە زۆر بەخێر بێ بڵاوبوونەوەی مادەی هۆشبەر هی یەک دوو ساڵی ڕابردوونیە لە ماوەی چەند ساڵی ڕابردوودا لە هەرێمی کوردستان بە شێوەیەکی بەرچاو بڵاو بۆتە بۆتی دیاردە بەڵام لە چوار ساڵی کابینەی نوێی حکومەتی هەرێمی کوردستان توانراوە چی بکرێت بۆ نەهێشتن یا بنبڕکردنی سەرچاوەکانی هێنانی مادەی هۆشبەر بڵێ لە چوار ساڵی ڕابردوودا بە تایبەت لە کابینەی نوێی حکومەتی هەرێمی کوردستان هەوڵێکی زۆر جددیتر دراوە و هاوکارێکی تەواوی حکومەتمان هەبوو ئێمە وەکو بەڕێوەبەرایەتی نەهێشتنی مادە هۆشبەرەکان هاوکارێکی تەواو کراوین بۆ بەرەنگاربوونەوەی ئەوانی کە کرێن فرۆشتن بە مادەی هۆشبەر دەکەن و لێرانەدا هەر لە کابینەی نوێم توانرا یاسای بەرەنگاربوونەوەی مادەی هۆشبەرەکان هەموار بکرێتەوە سزاکە تون بکرێت و کۆمەڵێک دەرمانی پزیشکی کە لە یاساکەدا لە پێشتر نەبوو داخل بکرێت و هەروەها سزاکانیان دیاری بکرێت و هەر لە ماوەی ئەم کابینەیەدا لە بەیانی ژمارە سێ نۆزدەی یەکی 2023 هەمواری مادەی کریستال کرایەوە خۆی لە خشتەی شەشەم بوو هێنرایە خشتەی یەکەم ئەمەش خۆی لە خۆیدا تندکردنی سزاکەیەتی خۆی پێشتر لە دادگای تاوان بوو سزاکەی دەستی پێدەکرد لە ساڵێک بۆ پێنج ساڵ بەڵام لە ئێستادا سزا تاوانبار دەدرێتە دادگای تاوان لەوێ سزاکەی لە پێنج ساڵەوە تاوەکو مؤبد و لە سێدارەدانە واتە سزاکەی تونتر کراوەتەوە و هەوڵەکان زۆر زۆر چەتر کراون و حکومەتی هەرێم بە شێوەیەکی گشتی زۆر هاوکاری دەستگا ئەمنیەکان بوو و بە تایبەتی بەڕێوەبەرایەتی نەهێشتنی مادە هۆشبەرەکان زۆر باشە لە کابینەی نوێمدا یاسای بەرەنگاربوونەوەی مادە هۆشبەر و کارتێکەر عەقڵیەکان وەکو بەڕێزیش ئاماژەت پێکرد پەسەندکرا و هەموار کرایەوە مە تا چەندە ئێوەی دەستکراوە کرد بۆی کە زیاتر بتوانن کار بە یاساکە بکەن بۆ ڕووبەڕووبوونەوەی ئەو کەسانەی کە بازرگانن یان مادەی هۆشبەر بەکاردەهێنن تەبێ لەم کابینەدا تەرکیزێکی تەواو خراوەتە سەر ئەوانەی کە کرێن فرۆشتن بە مادەی هۆشبەر دەکەن تاوەکو بتوانرێ شادەماری ئەم مادە هۆشبەرە کە دێتە ناو خاکی هەرێمی کوردستان بپڕدرێت و قەتع بکرێتن تاوەکو ئێمە بتوانین لە زەرەر و زیانی مادەی هۆشبەر هاوڵاتیانی هەرێمی کوردستان بپارێزین نەک وا بکەین کە پێش بگرین لە بڵاوبوونەوەی مادەی هۆشبەر لە ناو خاکی هەرێمی کوردستان باشە ئەمانە لەکوێوە دێن زیاتر سەرچاوەی هاتنی مادەی هۆشبەر بۆ هەرێمی کوردستان کوێ مەترسیەکان زیاتر لە چە ڕێگەکەوە طبيعي سرساوي هاتني مادي هوشبر ولاتاني دراوسين و بتايبتي اولاتاني كهاوس نورن لقل هرمي كردستان بدياري كراوي طبيعي اماش لرقاي خلقاني كي نفس نسبة و امكار انزام دادريت حلصن با هناني بمادي هوشبر بناو خاكي هرمي كردستان اماش واي كردوا خلقك جيرو دي مادي هوشبر بلام اما توانيو مانا بشيوه كي زور باش برنگاريان ببينو و هروها بتوانين بنبري هێنانی مادەی هۆشبەر بکەین بۆ ناو خاکی هەرێمی کوردستان بە شێوەیەکی زۆر باش باشە داوا دەکرێت کە بۆ ڕووبەڕووبوونەوەی بەکارهێنانی مادەی هۆشبەر یا کۆنتڕۆڵکردنی ئەم بارودۆخە ئێستا هەڵمەتێکی نیشتمانی هەبێت ئەم هەڵمەتە ئایا پلان و بەرنامەتان بۆی چیە حکوومەت چەندە یارمەتی دەردەبێت بۆ جێبەجێکردنی هەڵمەتەکە بە چە شێوازێکە بگشتی ئەم هەڵمەتە کارێککە با بڵین کارێکی لە پێشینەی حکوومەتی هەرێمی کوردستانە و کاری لەسەر کراوە کە لە ڕێگای سوشیال میدا و هەروها لە ڕێگای وەزارەتەکان ئەو وەزارەتە پەیوەندیدارانی وەکو وەزارەتەکانی کار و کاروباری کۆمەڵایەتی وەزارەتی تەندروستی وەزارەتی خوێندنی باڵا وەزارەتی پەروەردە و هەروەها وەزارەتی با بڵێن ڕاگەیاندن بتوانن هەوڵمان داوە کارێکی جددی لەسەر بکەین تاوەکو بتوانین خەڵکی هۆشیار بکەینەوە لە بوونی ئەو زەرەر و زیانانەی کە بەهۆی مادەی هۆشبەرەوە خەڵکی تووشی دەبێتن و لێکەوتە خراپەکانی بەشانی خەڵک بێن توانی و مانە چەندین سمینار ئەنجام بدەین و هەروەها
چەندین کۆڕ و کۆبنەوە بکەین تاواکو بتوانین ئەم پەیامە ڕوونتر بگەین بە هاوڵاتیان. باشە، بڕیار بکە سەنتەرێکی شیاننەوە بۆ توشبوان و ئالودوبوانی مادەی هۆشبەر بکرێتەوە تا بتوانن جارێکی دیکە بە ژیان یاسایی بگەڕێنەوە. پێویستی بە چیە؟ چەند دەکراوە کارەکانی؟ ئایا جێبەجێکراوە؟ خۆی ئێمە دەتوانین لێرە چیش بخەینە سەر خاڵێک. ئەوش ئەوەیە ئێمە حکوومەتی هەرێمی کوردستان بە تایبەت لەم کابینەی ڕووبەڕووی قەیرانێکی گەورە بۆتەوە، بۆیە نەتوانراوە وەکو ئەوەی ئێمە بڵین بینایەک تایبەت دروست بهێ لەبەرەوەی دروستکردنی تەنها بینانیە. ئەمە پێویستی بە کەلوپەلی پزیشکی، پێویستی بە ستافێکی سپۆر هەیە لەم بوارە، واروها پێویستی بە بودجەیەکی زەبەلاحی تایبەت هەیە، بۆ پێویستی بە ئەمنیەتێکی بەهێز هەیە، پێویستی بە زۆر شت هەیە لێرانە. بەڵام لەگەڵ ئەوەیشدا حکومەتی هەرێمی کوردستان دەستەوەستاوە نەوەستاوە، توانیوەتی هەوڵی داوە، توانیوەتی هەلێکی وەسەتی بدۆزێتەوە. لە ئێستادا کاری لەسەر دەکرێتن و خەریکی ئەوەن شوێنێک وەکو سەنتەرێکی شیانەوە دە ئامادە دەکەن. لە ئامادەکردندا لە ئێستادا کاری لەسەر دەکرێتن تاوەکو ئەوانەی کە تووشی بەکارهێنانی مادەی هۆشبەر بوون یان خۆت ئاڵودەی مادەی هۆشبەر بوون لەوێ چارەسەری وەرە بگرن و چارەسەر بکرێن و بگەڕێنەوە ناو کۆمەلگا وەکو هاوڵاتی یاسایی. باشە، بەر لەوەی کە لەگەڵ بەڕێزت و تۆبێژ بکەم، راپۆرتێکمان بینی ئامارێکی خستبووە ڕوو سەبارەت لە چوار ساڵی تەمەنی کابینی نوێمدا چەندە چالاکی کراوە بۆ دەستبەسەرداگرتنی مادەی هۆشبەر، بۆ گرتنی ئەو تۆمەتبارانەی کە لەو بارەدا کاریان کردووە. ئەمە بەراورد بە ساڵانی ڕابردوو چەندە پێشکەوتنی پێوە دیار؟ ئەگەر ئامارێکی ورتر تیشتان لایە وەکو بەڕێوەبەرایەتی مادەی هۆشبەرەکان بیخەنەوە. بڵێ، تەوان بەتایبەت لەم کابینەیە دەتوانین بڵێین هەوڵەکان تەواو چڕکراوەتەوە و زۆر ورتر کارەکان ئەنجام دراون و بە شێوەیەکی گشتی تەرکیزێکی تەواو واتە تیشک خراوەتە سەر ئەوانەی کە کڕین و فرۆشتن بە مادەی هۆشبەر دەکەن. بە شێوەیەکی گشتی زۆر بە جددی کار لەسەر ئەوانە کراوە کە کڕین و فرۆشتن بە مادەی هۆشبەر دەکەن. توانیمانە بگەینە ئەنجامی باش، بەڵام ئەمە ینی پێویستی بەوە هەیە بە بەردەوامی ئێمە کارمان لەسەری کردووە. پێویستی بەوە هەیە بتوانین ئێمە کۆمەڵێک ئەسیزەی پێشکەوتووتر بێنینە ناو خاکی هەرێمی کوردستان تاوەکو بتوانین ینی بە شێوەیەکی باشتر معالەجەی ئەم بابەتە بکەین. بە شێوەیەکی گشتی بەپی داتاو ئامارەکان و ئەو بڕەمادانی کە لەلای ئێمە دەستی بەسەرداگیراوە، تا بە شێوەیەکی گشتی جیاوازی هەیە. بەڵێ، لەگەڵ ساڵەکانی پێشووتر ئەمەش دەرخەری ئەوەیە کە کار و چاڵاکیەکان زۆر باشتر و باشتر کراوە لە چاو پێشتر و توانیمانە بڕێکی زۆری مادەی هۆشبەر، بڕێکی زۆر، ڕێژەیەکی زۆر لە تاوانباران دەستگیر بکەین. چ ئەوانەی کڕین فرۆشتن بە مادەی هۆشبەر دەکەن و چ ئەوانەی کە بەکارهێنەری مادەی هۆشبەرن. زۆر باشە. هۆشیاری هاوڵاتیان بۆ ئەوی کە هاوکاری تیمەکان بن و تیمەکان بتوانن بە باشێرکەکانیان جێبەجێ بکەن، چەندە کاریگەرەوە حکوومەت تا چەندە کاریگەر بووە لەسەر بڵاوکردنەوەی ئەم هۆشیارە لەنێو هاوڵاتیاندا بۆ ئەوی کە یارمەتی دەربن بەرحاڵ بۆ بنبڕکردنی ئەم دیاردەیە؟ تەبێ، ئێمە دەتوانین لێرە شتێک بخەینە ڕوو. ئەویش ئەوەیە هاوڵاتی نابێت هەموو ئەتمادێکی بخاتە سەر حکوومەت، لەبەر ئەوەی چۆن باوکێک لە ماڵەکەی خۆی حەز ناکە کوڕەکەی جگەرە کێش بێت یان خود ڕێگری لێ دەکات یان چاودێری دەکات کە جگەرە نەکێشێ، پێویستە بە هەمان شێوە هەوڵ بدات چاودێری مناڵەکەی بکات. ئایا تووشی بەکارهێن تووشی مادەی هۆشبەر بۆ یان خود بۆتە بەکارهێنەری مادەی هۆشبەر؟ و لێردا دەمێت ئەوە بخەمە ڕوو کە نیشانە سەرەتایەکانی بەکارهێنەری مادەی هۆشبەر چین. زۆر باش. نیشانە سەرەتایەکان تەبیعی چەند خاڵێکە، یەکێک لەوانە بەکارهێنەری مادەی هۆشبەر سیر دەکەی لە سەرەتادا گۆشەگیر دەبێت، شەڕانگێز دەبێت، دوور دەکەوێتەوە لە خێزانەکەی و هەروەها دەبینی بۆ ماوەی دوور و درێژ ناخوێت و سپێنی چاوی ڕەنگی سوور دەبێت و هەروەها تووشی بەدخۆراکی دەخبێت یان خود خواردن زۆر کەم دەخوات. دەتوانێت بۆ ماوەی زۆرجار چەند شەو و ڕۆژێک یان شەو و ڕۆژێک نەخەوێتن و خواردن نەخوات و شەڕانگێز دەبێت، سەیر دەکەی کێشە و ئاژاوە دروست دەکە لە ناوماڵ. ئەمانە نیشانە سەرەتاییەکانن. لێرەوە حەز دەکەم هەموو دایک و باوکێک زۆر بە تەرکیزەوە تیشک بخەنە سەر ئەم خاڵانە کە بزانن ئایا ئاخ و مناڵەکەیان فێری بەکارهێنانی مادەی هۆشبەر بووە یان خۆ تووشی ئەوە بووە. بۆ پێویستە دایک و باوکان چاودێری کە سوکاری خۆیان بکەن، چ جاچ ڕۆڵەکانیان بێت، جاچ خوشک و برایان بێتن. لەبەر ئەوەی لێرانە ئەگەر بێت و ئەو کەسی کە لە سەرەتادا فێری بەکارهێنانی مادەی هۆشبەر بووە، چارەسەرکردنی زۆر زۆر ئاسانترە وەک لەوەی ماوەیەکی زۆری بەسەردا تێپەڕێت. چۆن دەتوان چارەسەری بکەن؟ پەیوەندی بە کێوە بکەن؟ ڕێگە هەیە لە بەردەمیاندا؟ خۆی لە خۆیدا لێرانەدا پێویستی بە دوو ڕێگای چارەسەری هەیە کە پێویستە ئەو کەسە بیگرێتە بەر لە سەرەتادا. یەکەمیان ئەوەیە بچێتە لای دکتۆرێکی سپۆر لە بواری مادەی هۆشبەر
لهرمي كردستانش ام زور دكتورانه من هيا بله و هر و با دكتوري كي دروني هيا لبروي او كسي كبه كارهنري ماده هوش برا هم لروي دروني و تيب دسيت هم لروي زستيه و توشي ايشو ازاد بيتو كومالك سلبيات لدشي بدر دكبت بله برز اركان بيباني افسر لا بربراتي نهشني ماده هوش برا كان زور سباس سباس يعني كردستان 24 بزور سباس